بنیرمان هێرش قادر لە هەولێرەوە لێدوان لاپەڕەوەری گشتی بازرگانی خۆراک لە هەرێمی کوردستان وەردەگرێت سەبارەت بە هەبوونی خۆراکی پێویست لە گۆکاکاندا و هەروەها نرخی خۆراک لە ئێستادا لە بازارەکاندا بەشێک لە شمەک و کاڵا و خۆراکی ڕۆژانی هاوڵاتیان نرخەکانیان بەرز بۆتەوە و گۆڕانکاری بەسەر داهاتووە. هێرش لێمەلای تۆ زانیاری زیاتر لەو بارەیەوە. بەڵێ سڵاوتان لێبێ دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لە بازارەکان هەرێمی کوردستان جموجوڵێکی بازرگانی دروست بوو کە بەشێک لە بازارەکان لە هەرێمی کوردستاندا نرخی هەندێک شتومە گران بوو بەڵام وەزارەتی بازرگانی پیشەسازی بەزوویی ڕاگەیاندراوێکی بڵاوکردەوە چاودێری چڕی بازارەکان لە هەرێمی کوردستاندا و لەگەڵ ئەوەشدا لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا باز زۆر لەسەرەوە دەکرا کە ئەو ئادەی لە بەشە خۆراکی مانگانە دەدرێت بە هاوڵاتان لە بایەقی کوالیتێکی باش نییە. بەڵام چەند ڕۆژێکە دەستیان کردووە بە تێست وەکو وەزارەتی بازرگانی و پیشەسازی هەرێمی کوردستان لەو تێستەداوە چەند ئەنجامێکیان بۆ دەرچووە و لەگەڵ ئەوەی کە بڕێک لە پاری گەرمی جوتیارانەتۆ هەرێمی کوردستان من هەموو ئەم پرسانە لەگەڵ کاک شێخ نەوزاد کامل بەڕێوەبەری گشتی بازرگانی لە وەزارەتی بازرگانی حکومەتی هەرێمی کوردستان وەرەگرم. کاک شێخ سڵاو دەبێت، سوپاس بۆم دەرفەتە دەمەوێت بیەکەم پرسیارەوە دەست پێ بکەم ئەو ئاردەی کە دەوترێت کوالیتەکەی باش نییە چەند ڕۆژێکی ئێوە خەریکی تێستن ئەنجامەکەی چی بووە؟ سڵاوتان لێبێ، ڕۆژی جلی کوردیش لە هەموو هاون نیشتمانیانمان پیرۆز بێت. هەروەک ئاگادارن ئێمە لە ڕابردوودا ئەو گەرمی کە لە هەرێمی کوردستان بەرهەممان دەهێنا و لە ئاشەکاندا هەردا و لە ڕێ بریکارەکاندا بەش دەکران لەبەر ئەوەی سندی دەدا لە ڕووی پێز و پێزی نەبوو ئاردەکەمان، بەڵام چەندمان یەکە و ئاردەمان لە ناوەڕاست خۆری عێراقەوە بۆ دێ ئێستا بە شێوازێکی زۆر باش ئاردەکە لەبەر ئەوەی ئەو گەنمەی ئەوێ سندی نەداوە و ئاوی ژەدرێ بۆیە گەنمێکی باشە لەمی دووسێ مانگەی ڕابردوودا گلەیی کەمتر بوو لەسەر ئاردەکە. ئەم مانگە بە تایبەتی دوێنێ تێستمان کردوتۆ جارێکی کە ئاردێکی باشە نانێکی جوانی لێ دەرچووە. ئینشاءڵڵا هەموو هاوڵاتیان کە گەیشتە لای بریکارەکان وەری و گرن بەکاری بێنن. ئەو گلەیانی کە هەبوەست لە چۆ سەرچاوی کرد ئەو ناڵێن باسم کرد کە ئەو گەنمی خۆمان بەکاری ناچەند مانگی پێش و گەنمەکەی خۆمان پێزی کەمە لەبەر ئەوی سندەیەدا پێش ئەوی بدروێتەوانێ و ئاویش نەدرا ئاویش کەم بوو لەبەر ئەوە وەکو پێویست نەبوو گەنمەکەمان پێزی نەبوو بۆ نانکردن. بەڵام ئێستا ئەم گەنمەکە لە خواردن ناوەڕاست عێراقەوە دێ گەنمێکی باشە هەم ئاوە درێت لە کاتی خۆیدا و هەم سنو کولێش لێ نەداوە سنووکی سەڵە لێ نەداوە بۆیە ئەمانە کاریگەریان لەسەر خراپی بەکارهێنانی گەنمەکە هەبوو. بەڵام ئەم گەنمە ئەو تایبەتمەندی هەیە باشە دوێنێ تەجروبەشمان کردو لە ئاشەکانە پێش ئەوەی چونکە هەموو ئەو بەشە ئاردەکەیێت تێستی دەکەین ئەگەر باش نەبێت نای تەوزیعی ناکە مەسا وڵاتیاندا ئەم مانگە تێست کراوە ئاردێکی جوان نانێکی جوانی شێلی دەرچووە. لەگەڵ وەزارەتی کشتوکاڵە وەزارەتی کشتوکاڵە دەبێت مادەی قەرکرد بدا بە جوتیارەکان دەبێت پێش ئەوەی بدروێتەوانێ ئەو گەنمە دەرمانی پێ بدا و ئەگەر بارانێکی باشیش بارێ بۆی ئەو باشترە بێ هەموو ئەمانە کاریگەریان لەسەر باش و خراپی گەنمەکە دەبێت. کاک شێخ لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا زۆر نرخی بازار جموجوڵێکی تێکەوە هەندێ شنە گران بۆ ئەوانە چاودێری ئێوە کۆزاتی بازرگانی هیچ ڕێکاری گیراوەتە بەر لە شارەکانی هەرێمی شوێنێ داخراوە. بەڵێ، هەروەک ئاگادارن بۆی ئەو شەڕی نێوان رووسیا و ئوکرانیا ئێمەش یەکێک لەو دەروازانەی کە کاڵامان لێدەهێنایە ناوەوە لە ڕێی تورکیاوە ئوکرانیا بوو گەنم دەها و خۆراک دەها و بەڵامەتیان بۆ ئێم شەڕەوە چەند ڕۆژێک گوڕایگیرا بوو. بەڵام پێرێ شەو زیاتر لە سەد باخیرەی لە ئوکرانیا لە بینی ئوکرانیا و تورکیا گیریان خوارد بوو بە ڕێککەوتنێکی نێوان تورکیا و رووسیا کرایەوە ئەو سەد باخیرەی داخلی تورکیا بووە کە بەشێکی زۆری ئەو خۆراکانیش دێتە هەرێمی کوردستان و عێراقەوە. ئێستا دەروازە زۆرە بۆ هاوردن ئەو هۆکاری ئەوە وای کرد کە نرخی هەندێک لە کاڵاکانمان بەرز بێتەوە چونکە ئەو گاڵا هەندێک جار هەندێک کاڵا هەیە هەر لە شوێنی بەرهێمێنان بەرز بۆ تۆ نرخەکەی پەیوەندی بە من باردۆخەشەوە نییە بەرهمێنان لەبەر کەمی کردووە ئینتاج کەمی کردووە نرخەکەی زیای کردووە. بەڵام ئێمە هەوڵمان داوە تەوازنێک ڕاگرین ئەو بازرگانەکان چەند کۆمبنیەکیان لەگەڵا کراوە بۆ ئەوەی زیاتر کاڵا بێنن لە دەروازەکان هەموو کراوە. سەردەمی کۆرۆنا هەموو دەروازەکان داخرابوون کاڵاش لە کوردستان تەواو نەبوو یعنی هەر مایەوە لە خۆگاکاندا. ئێمە خاسێتێکی باشی ئەم وەزعا ئەوەیە کە ئێمە لە کوردستان ئێستا کۆگاکی زۆر زۆرمان هەیە بۆ هەڵگرتنی خۆراک و کۆگاکانیشمان ستاندەردە و بە شێوازێکی تەندروستە بۆیە کاڵایەکی زۆر لە ناو کۆگاکانە هەیە کاریگەری لەسەر بازار دروست ناکا بۆی کە خۆراک لە بازاردا نەمێنێت و خەڵک بترسێ. بەڵام ئەگەر ئەو نرخەکە هەندێک نرخ بەرز بۆتەوە وەکو بەتایبەتی زەیت هۆکاری بەرزبوونەوەکەی پێویست نییە بە هەرێمی کوردستان بە تەنها پێویستە بە شوێنی بەرهەمێنانی زەیتەکە. بەڵام ئێمە هەوڵمان داوە کە ئەو زەختە کەمتر کەوێتە سەر هاوڵاتیان. زیاتر داوامان لە بازرگانەکان کردووە قازانش کەم کەنەوانێ هەوڵ بدەن ڕێگایەکی نزیکتر دۆزنەوە بۆی تێچووی کەمتر بێ بۆی بە کەمتر بفرۆشێ لە بازارە. بە دڵنیاییشەوە لەم چەند ڕۆژی ڕابردوودا ئێمە وەکو وەزارەتی بازرگانی چاودێری بازرگانەکانمان ڕاست بارد کە محاسبەی چەند دوکان و مارکێتێکیان کرد چۆن.
هاتين او منافستانه که بویان هاتوه چند من پیش ایستا براورد من کرده او منافستانه که گیشو تمرکیده که اگر او خوراکه یا او زیته که هی ام که هنویتی هی من پیش ایستا به هات بیتا نو مرکیده که خود نرخ گران نبو باو که تا بویا یکسر زماندن هنده که من داخست هنده که انقرامی مالی من کردن و لحولیر جلو دوها کیش در سلیمانیش به همان شد و بویا ام کرانه بر دوام دن به براستی او مرکیده که بزنین او منافستانه که هیان براوردی دکن اگر نرخکی زیادر بیه به دلنیای و اجراعاتی نگلا دکرتو و لجنه کانیش من راست پردو و کچاو پاشی لحیش وینه نکن ویستم لسو پرسیا کم بلام رو کردن و دا باش بو بس لسر شکی دیکا دوتری هند یک بازرگان شتو مکان را دکن لکوگا کان یا خود دوتری لزاخور رون زید راجی راو بو ای امدو خد روز بشتی واحب و ایم همو پرزگار کان اساس خاتن جنابی وزیر پیر منو خو منو جنابی وزیر بیکوا روش نسردان کوگای برهمینانی گرگی زید من کلی را عافیه دواتر چون او کوگای که توزیعی زید که بسر مرکی دکانا دوائی روش نو مرکی دکانی شوان همی من براورد کردوان یعنی او شتای که باز کرده نیه را لشوین که استقلال کرده هر داول حولاتی جانی نجا که نکو ازان مرکیت یک نرخاکی زور گران کردو لغی رقمکانی چودری بازرگانی اگر در ممکن لشارکانی کردوسانا با دلنیای و ایم اجاره قد او مرکیت ها دکن که نرخاکی که زیاد لپیوز برس کرده توانه هر که گایشش بزنین که بر همکی نخواهد ناو بازار رو با دلنیای و اجاره دیر قلاده کن یا شقیه ما چند کارگی گشمانی لناو خود به تبدی کارگی ارده کن اما دتوانی توازنی ار راگری هندک ار نرخی برزه ارد پیو هر بار گوبال سمت ارد گن مکش لبی وده ها بلام استا اما بدال نیاد آن که نوانی یکی چوار بر همی خو مالی ل ناوراست خالی عراق گنم ادرویت او تا استا اما گنم نه تو عراق آن گنمی خو من بکاری ناو صد و پنجاه هزار تن گنم ل استرالیا و اسرائیل کلا و کو عراق چون خود آن زن گنم هنانی پیوسته به حکمت فدرال او لبر او پاره گنم ل لان ل دهها ل بودجی دو عراق دنبین دکره پیوسته بری پیوز نه بری مکرسانه او او گنمی که ل عراق و دیت ناو آشکانی سلوکانی اما سلوکانی مجدات عاشقان یعنی او پاریه او ان حکومت عراقی دیده او مکلفه به امن دامن کردنی گنم بو همو عراق به هریم کردستان شو ام او گنمی که است همانه تا استه شا گنم علی نبرا و بشی مانگ دو مانگ کشی ماوا تا ام گنمی خو من خرج صرف کین به عراق و هریم کردستان گنمی خوارون و راس پیدگاتو کوات زیسان به گنم نه به هریم کردستان و عراق لا ما بی به پی حسکانش من به من دابش دکتو یما د سالک ده حصدتین به همو هاولاتیان د سالک ده گنم گنمو ار دین هاولاتیان لبرای او حیث باشه خوراک او چون است حالاتیان زور چاوری اون هندگ راگند را هبو تا رمضان چند دری تا ججن بله به نسبت خوراکی چو است حالیا لسلانسری کروسان له همو کوگا کان منا خوراکی پیو ساتوا خلیج دا باش کردین نو کو بشی کم ام سال سال نو ل وزارت بازگان عراق راگیان لما بول تا رمضان یعنی استو تا رمضان تاو دبی دو باشه خوراکی کش به همان شوا برنج شکر زيت دو شاو فاصولی انیسک لگل الینوک امانیش دا باش کرته وان دو جالی که دبش کرد یعنی استاد من بشه دبش کرده لما ویج دوی بشیه کم کتاب و راست خویش لصال شصتی تقریبا تاب و بشیه کم دبش من کرد و لصال داشت لیما و صالش لک تاب و راست خو بشی دوام موسیم جد سپیه که دبش کرد دیت لری بری کرکان دیت هاولاتن که همو او مادانیت ده که سلکینو لبازار دتو زنر خان گورا و یک شغل برای وی که دو تر پاری گرمی جوتی آن حکمت یارش کابونه وی چی کرده بود بشه کی تو چاوران آنی کنیش بچه گشت بود بله به نسبت پاری جوتی آن شو خود اند زنی مثال در ابرد صاحب اسم هزار تن گنم من ورگد برای که به 65 میلیارد روش چک بود ام پاری تا است 18 میلیارد لی حکمت فدرال ما و هی امسال 2021 لو 18 میلیارد است دو ن پیر لکابونه انجمنی وزیران بریال اندل ما وی در وجد او 18 میلیاردش ما بود نیارن است دو هک پاری نما ولی حکمت عراقی او چون گنم کمتر تسلیم کرد پاری تو او پاریس جرانی همو دیوا هولیر دو وگ ماون 18 میلیارد تقریبا 18 میلیارد بل هولیر استمانی ماو هند بریک کم ماو 18 میلیارد 67 میلیون نشته کیوایا بریال انده ول کوبون انجمن وزیران لما وی دروجا ام بر پاریس کما و هموی به یک وجب بنیرن بو وی کوتای با پاری ام سال به تو بلین شنده و هر دوی او گنم دست بکره چون ما لمن شش گنم مورا گنم چون هری میکرسان تو زدرنت گنم پیگا بلا ام خوارو ناو راز یک سر دوی او دلن با بپی او بریالی انجمنی وزن دبی راس خو پارش یم بدنه بو جوتی رقم توانن قربو کنه و بو هر تنه چش ام سال لکوبنی انجمنی وزن ام بریال راو با حوصو 50000 دینار تانی گنم کاش هیچ دیاری کرده و آنی کنیش بیتو برگلو پارکونه. به نسبت پارکونه کانه آنی، به نسبت پارکونه کانه 2014-2016، اما وزارتی بازرگانی و کنونی حکمت هریم کردن لبغداد و کلی آن پیوند دارن هر هم وسپاس یعنی که ما برداوم لسر ختن با او مسئله. دو هول آواه که لگال وزیری بازرگانی قصه کرده و لگال سرودی انجمنی وزیران عراق قصه کرده و بریاد را و او بری که ما وزیرت لسر 108 میلیارده هی او دو سه ساله بریاد را و بخیر دنیا و بودجه 2022 که مصادقه کرده. بو او پاری
بناله ببي بمال بس حكومه الفدرال او باليش ما بناله يعني كشو ناو بوجو وكاتيتر مكلف ان كدبي او باليه ما بناله باز بوجيان سرچ اه بلاي وي كاجتان يبول سر دوخي بازار لاريمي كودو سان دا ولا سر ادو وبشخوراكي كبريال لماوي شر رجرا بدو دا با سي قناغ لسي بشي مانغانه دا بدري باولاتيان يريمي كودو سان وا او شتو مكانيش كلا بازار دا هند جراند بو وكو وزارتي بازرگاني پيشاسازي پربريگشتي بازرگاني اماشي پيدكا است بركي ديكا كونتينر لرگدا ايدي تاريمي كودو سان وكو كاني شان بري پيويستي تي دا بلا بله هرش سپاس بخستن روی تو آویزان یاری کن امرو وزیرانی دروی روسیا و اوکرانیا لانتالیای ترکیا کوبونا و سبارت با چارسری کشکینی من روسیا و اوکرانیا که تاستش جنگ لولات بردامی هم لیست دا وزیری اوکرانیا کنفرانس که روشن منوسی هی دوی کوبونا و کپی کوبینی دیده بین لیر دا روسیا اماشی با اوکرو کرای روی سلامتی دروز دکات بو چولکرنی او حولاتی اوکرانیانی که وک دزانی لرده اوکرانی رو بروی چندین موشک بوتا و موشک باران دکرید و چندین حولاتی مالک جا و لوانه دا مندالو جنن که امش مایی داخا بوی لرده ایمه بو مایو شاکش من اگر بس من را گندو لگر روسیا که بایش و هیچ حولی که سربازی انجام ندره و هیوادار این که روسیا پابند بن بم ڕێڕەوە مرۆڤایەتی کە دروستمان کردووە لە ماریوپۆڵ و چەند ناوچەیەکی تردا وەک دەزانین بەداخەوە لێرەدا ناتوانین لە بەردۆخە ئێستا بە تەواوەتی جەنگ ڕابگرێن لێرەدا وڵاتێک هەیە دەیەوێت داگیرکاری بکات دەیەوێت ئۆکرانیا داگیر بکات و لە کاتێکدا ئەگەر هاتوو ئەم وڵاتە بە مانای ڕووسیا نەیویست جەنگەکە ڕابگرێت کەواتە ئێمەش جەنگ ڕاناگرین بەردەوام دەبین لە جەنگەکەمان و خۆمان بەدەستەوە نادەین ماتمە پرۆدۆژنیە یا هەتۆڤی دۆنیۆها من ئەوەی ڕاستی بێت دەمەوێت لێرەدا ئاماژە بەوە بکەم کە من لێرەدا زۆر باش ئەوە دەزانم کە بەڵە بینەران ئەوەی بینیتان کۆنفرانسی ڕۆژنامەنووسی وەزیری دەرەوەی ئۆکرانیا بوو پەیوەست بە کۆبوونەوەکەیان لە دوای لەگەڵ وەزیری دەرەوەی ڕووسیا لە ئێستادا وەزیری دەرەوەی ڕووسیا کۆنفرانسێکی ڕۆژنامەنووسی هەیە بۆتان دەگوازینەوە инициативе наших турецких друзей о гуманитарных вопросах и